عێراق بەشێکی سەرەکی لەو ناوچەیە پێک دەهێنێت کە پێی دەوترێ مانگی بەپیت کە لە کەناراوەکانی دەریای ناوەڕاستەوە بۆ کەندا و درێژ دەبێتەوە. دانیشتوانەکەیشی هەزاران ساڵ لەمەوبەر بەهۆی کشت و کاڵەکەیەوە لە عێراق گیرساونەتەوە، بەڵام ئێستا دۆخەکە گۆڕاوە. تەواوی کەرتی کشت و کاڵی عێراق لەژێر هەڕەشەی وێرانبووندایە. بەهۆی گرفتە ژینگەیەکان و قەیرانەکانی ئاو و هەواوە عێراق لە تەنیشت لە دەستانی سامانی کشت و کاڵیدا، تەنانەت سامانی ئاژەڵیشی لە بەردەم مەترسی گەورەدایە. بارپرسێکی ناوچەیی لە باشووری عێراق باسی لەوە کردەوە ژمارەی گامێشە ئاویەکانی ناوچەی ئۆمخەشەم لە ماوەی 5 ساڵی ڕابردوودا لە 15,000ەوە بۆ 9,000 کەمی کردووە. ئاژانسی هەواڵی ڕۆیتەرس گفتوگەی لەگەڵ 6 خێزان کردووە کە چاودێر و شوانی ئاژەڵ بوون. سەرجەمیان باسییان لەوە کردووە لە پارێزگای نەجەف هەڵبژاردەی سێهەممان لە بەردەست نییە، یان دەبێ ئاژەڵەکانیان بفرۆشن یان لێیان گەڕێن لە بەرچاویان مردار ببنەوە. خالید شیمال وتەبێژی وەزارەتی سەرچاوەکانی ئاوی عێراق ڕایگەاندووە پارێزگای نەجەف تەنیا لە 40% ئەو ئاوەی پێدەگات کە پێویستی پێیەتی. ڕووبارەکانی دیجلە و فوراتیش تەنیا لە 170 ساڵانی ڕابردوو ئاو دابین دەکەن. هۆرەکانی عێراق بەشێکی دیکەن لە داستانی خەماوی ژینگەی وڵاتەکە. ئێستا ئەو ناوچە مێژوویە بە قورسترین شەپۆلی گەرمادا تێدەپەڕێ کە لە 40 ساڵی ڕابردوودا ناوچەکە بەخۆیەوە بینیویەتی. ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکانیش بۆ خۆراک و کشتتوکاڵ کە بە فاو ناسراوە دەڵێت لە 170 هۆرەکانی عێراق بوونەتە جێگەیەکی بێبەش و دوور لە ئاو وشک بوون. بەرپرس و شارەزایانی کشتتوکاڵ باسییان لەوە کردووە بۆنیاتنانی بەنداو لە سەرچاوەکانی دیجلە و فورات لەلایەن تورکیا وێرانەوە، گۆڕانی ئاو و هەوا، سیاسەتی بەڕێوەبردننی ئاو، بەکارهێنانی شێوازی کۆنی ئاودان، هۆکاری ڕیشەین بۆ قەیرانی ئاو لە عێراق کە هاوکات بووەتە هۆی ئاوارەبوونی هەزاران کەس. ڕێکخراوی کۆچی نێودەوڵەتی باسی لەوە کردووە هەتا ساڵی ڕابردوو زیاتر لە 62,000 کەس لە ناوچە جیاوازەکانی عێراقەوە ئاوارە بوون. زۆری نەشیان بەهۆی بێئاوی وشکە ساڵیەوە ڕێگەی کۆچیان هەڵبژاردووە کە ئەمەش دوجار بۆتە هۆی بەرزبوونەوەی ڕێژەی بێکاری و دابەزینی خزمەتگوزاریەکان بۆ ئاستی سفر. ڕێکخراوی فاو باسی لەوەش کردووە تەنیا لە ماوەی 3 ساڵدا و لە ساڵی 2020ەوە پانتایی ئەو زەویانەی لە عێراق بۆ جۆرە جیاوازەکانی کشتتوکاڵ بەکارهێنراون بۆ نیوە کەمی کردووە. پارێزگای نەجەف زۆرترین کاریگەری گۆڕانە مەترسیدارەکەی بەسەرەوە، بە جۆرێک ڕێژەیە و زەویانەی چێندراون تەنیا لە 105 ئەو ڕێژەیەیە کە لە 2020دا کراوەتە کشتتوکاڵ. چەند ساڵێکە ئامارە مەترسیدارەکان لەبارەی کەش و هەوا و ژینگەی عێراقەوە بەردەوام بڵاو دەکرێنەوە، بەڵام ئەوەی جێی سەرنجە بەرپرسانی عێراق بێباکانە مامەڵە لەگەڵ ئامارەکان دەکەن و هیچ خەمخۆریەکیان پێوە نابینرێت. ئەمەش بە ڕێژەیەکی زۆر بۆتە هۆی بێئومێدی و بێهیوای هاوڵاتیان و ڕوبەڕووی چارەنووسێکی نادیاری کردوونەتەوە. زحمة أما بلا أقول أرسل عراي بالعباس حول النصر يا ما تقدر